مستقام جیری و امنیه و با براورد با پارێزگاکانی دیکەی عراق ڕەوشێکی امنی باشتری پێو دیارە بەڵام ڕاگرتنی ئۆتۆمبیل لە شوێنە گشتیەکان با تایبەت لە بەردەم دوکان و سەرشەقامەکان بۆ ماوەیەکی زۆر و بیاگەدارکردنەوەی کەسانی دەو دەوروبەرە زۆر جار بووەتەوەی نیگەرانی و ترس دروستکردن لە لای هاوڵاتیان دەستگامنیەکانیش بۆ جێبەجێکردنی ئەرکەکانیان بە دەنگداوەکاری هاوڵاتیانەوە دەچن بەڵام دواتر دەرکەوتو ئۆتۆمبیلە خاونی هەیە بەڕێوەبەرایەتی هاتوچۆش داوا لە هاوڵاتیان دەکات بۆ بەرژەوەندی گشتی هاوڵاتیان ئۆتۆمبیلەکانیان لە شوێنە گشتیەکان جێنێڵن و پابەندی ڕێنماییەکانی هاتوچۆ بن کەرکووک یەکێکە لەو پارێزگانەی بە بەراورد لەگەڵ شارەکانی دیکەی عێراق دەستی سەقامگیری ئەمنی پێوە دیارە بەو هۆیەشەوە ئەرکی سەرشانی هێزە ئەمنیەکان لە پارێزگاریکردن لەو سەقامگیری ئەمنیە ئەرکێکی قورستر و ئاڵۆزتر دەبێت هاوکات بەشێکی ئەو ئەرکەش دەکەوێتە ئاستۆی هاوڵاتیان ئەوەی بەم دوایانە بەرچاو دەکەوێت دیاردەی ڕاگرتن و بەجێهێشتنی ئۆتۆمبیلە لە سەر شەقام و بەردەم مزگەوت و کڵێساکان لەلایەن هاوڵاتیانەوە بۆ ماوەیەکی درێژ دیارە ئەو کارەش هەندێک جار مەترسی لای هاوڵاتیان دروست کردووە کە ڕەنگە ئۆتۆمبیلەکە بۆ مڕەشکراو بێت بۆیە لەو حاڵەتەدا دەستگە ئەمنیەکان ناچار دەبن ڕێوشوێنی پێویست بگرنە بەر لە بەرامبەر ئەو جۆرە حاڵەتانەدا بەهۆی ڕوودان و دووبارە بوونەوەی ئەو حاڵەتانەش لە چەندین شوێن و ناوچەی شارەکەدا بەڕێوەبەرایەتی پۆلیسی هاتوچۆی کەرکووک داوا لە سەرجەم خاوەن ئۆتۆمبیلەکان دەکات هاوکاری دەستگە ئەمنیەکان بکەن و ئۆتۆمبیلەکانیان لەسەر شەقام و شوێنە گشتیەکان لە پێناو بەرژەوەندی گشتی جێنەهێڵن هاي السيارة طبعا كانت متروكة فنادونا عليها بكي يا ساي هاتو تو هركسيك اوتومبيل لشقامي قشتي ياخد شيني الريب بين دراودا رابقريت ياخد بزيب هيلد ببريك بارا سزادة دريت ليرا وداوا لسرجم خاوان اوتومبيل وشوفيران دكين لبينا بارسني سقام جيري شاركة من نروي امنيوا اوتومبيل كانيا لسر شقام كان بزيب هيلد هاوڵاتیان و خاوەن فرۆشگاکانیش تاکید لەسەر پێویستی هەماهەنگی دەستگە ئەمنیەکان و هاوڵاتیان دەکەنەوە هاوکات ئاماژە بۆش دەکەن پێویستە هاوڵاتیان هاوکاری دەستگە ئەمنیەکان بن و ئۆتۆمبیلەکانیان لەسەر شەقام و شوێنە گشتیەکان جێنەهێڵن ڕاستی ئەو خەلکانە دێ بەسەرە لە جادا وەستێ یانی بە کەس ناڵێ مەسەلەن ئیشم هەیە پێنج دەقەیە دە دەقەیە ئەڕواتەوە خۆی گەڕایشتن لە شاژمێ تەقریبەن هر حساب که ایده گراج هست خوی چند هزار دینار یعنی هاو هزار سیارکه قربانه که بو هزار دینار اصلا سیارکه تفتیش بو خوی وزعکه تواو نیه نازانه ما مفاقه نیه که سیارکان دانن لسر جاده یعنی اوتا به صاحب دکانگان بلین که استدین و یعنی آگاه تان لیبی یعنی شته من ارم بو فلانه شوند اونم پیچه لبروی وضع امنیکه تواو نیه استاکانه ام سیاریان لیر راگر بم بینیزو همو جاده کانی انگرتو دوکانەکانیان پێمان داخست و ئەم دوکانانە هەمووی زەرنمەند بوون هیوادارین هەموو هاوڵاتیان کە هاوکاری پۆلیس و دەستگا ئەمنیەکان بکەن لەبەرەوەی وشیار بنەوە تۆزێ وشیار بنەوە ئەم شتانە ڕوونەدا هەستکردنی هاوڵاتیان بە بەرپرسیارەتی ئەمنی کارێکی زۆر گرنگە لە پێناو پارێزگاریکردن لە ئاسایشی هەر شارێک هەروەک پاراستنی یەکریزی هاوڵاتیان و دەستگە ئەمنیەکانی شۆکارێکی سەرەکیە بۆ بەرگرتن لە جێبەجێکردنی مەرامەگڵاوەکانی تێرۆریستان دەریا کامەران کەناڵی ئاسمانی کەرکووک شێرزاد حەسەن ڕەزا جێگری بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی سەمسەمان ڕایگەیاند ئەوەی لە ماوەی ئەم ساڵدا تێبینی کراوە ئەوەیە بەشێکی زۆر لەو